تا ئێستا لە هەرێمی کوردستان بە درێژایی 23 ساڵ حکومڕانی خۆماڵی کوردی و دوای هەشت کابینەی وەزاری هیچ وەزیر و بەرپرسێکی حکومەتی هەرێمی کوردستان بە سەرۆکی وەزیران و جێگرەکەشەوە لەسەر هیچ کەیسێک یان کەمکورتییەک متمانەیان لێوەرنەگیراوەتەوە. پەرلەمانتارێکیش دەڵێت لە ڕابردوودا لەگەڵ هەبوونی گەندەڵیەکی زۆر و دوو ئیداری هەردوو حیزبی فەرمانڕەوا هەوڵیانداوە بۆ بچووکردنەوەی ڕۆڵی پەرلەمان، هەر ئەمەش وای کردووە کە هیچ وەزیرێک متمانەی لێوەرنەگیرێتەوە. دابڕاشایی بڵێن خۆمان زانین لە 23 ساڵ ڕابردوو جگە لەو گەندەڵی و کەمو کوڕیانەی هەبووە، جگە لەو مەسەلەی دوو ئیدارەی و دەستێوەردانی حزب لە زۆربەی یان هەموو جونگەکانی حکومەت و ئەوانە هەوڵت شە بووە بۆی ڕۆڵی پەرلەمان گچکە بکرێتەوە، پەرلەمان بە دەورە باڵاکەی خۆی هەڵنەسێ. لەو ڕوانگەوە بێگومان ئەمەش ئەنجامی خراپ هەبوو، لەوانە مەسەلەن نەتوانراوە متمانە لە یەک وەزیر بسەندرێتەوە. ئێمە لەو خولەی پەرلەماندا بۆ خۆم وەکو پەرلەمانتار و فراکسیۆنی گۆران و تەسەور دەکەم پەرلەمانتارەکانی تریش لەگەڵ ئەوە بن لەم خولەدا هەموو ئەو دەسەڵاتانەی بەپێی پێڕەوی ناوخۆ بە پەرلەمان و بە پەرلەمانتار دراوە لە کاتی پێویستبوونیدا بەکار بهێندرێت. سەرۆکی فراکسیۆنی کۆمەڵیش لە پەرلەمانی کوردستان دەڵێت لایەنە سیاسیەکان هۆکارێک بوونە کە تا ئێستا متمانە لە هیچ وەزیرێک وەرنەگیراوەتەوە. دەشڵێت تا ئێستا دەستی حیزب زاڵە بەسەر حکومەت و پەرلەمان. کارێکی حیزبیە دەستی حیزب تا ئەم ڕۆژمان زاڵە لە ناو حکومڕانی لە هەرێمی کوردستاندا و بە هەموو لایەنەکان بەبێ ئیستثنا تەوجیهاتی حزبی دەور دەبینێ لە ناو پەرلەماندا لە حکومڕانیدا و لە کوبڵەی دام و دەستگا وەزاریەکانماندا. بەڵام هیوادارم لە داهاتوودا کە ئەو ریتمە بشکێندرێتن و پەرلەمانتاران بتوانن ڕۆڵی ئەکتیڤی زیاتر ببینن، هەر وەزیرێک کە بە ئەرچی خۆی هەڵنەستا متمانی لێ بسەندرێتەوە. سەرۆکی فراکسیۆنی زەردیش متمانە وەرگرتنەوە لە هەر وەزیرێک بە ئازایەتی بۆ پەرلەمان و پەرلەمانتاران نازانێت. دەشڵێت لە ڕابردوودا تەنها پارتی و یەکێتی بەرپرس نەبوونە لە کەموکوڕی و گەندەڵیەکان، بەڵکو هەموو لایەنە سیاسیەکان بەرپرسن. ڕابردوودا ئەگەر کارێکی لەو چەشنە نەبوو بێتن وەزیرێک دەست متمانی لێ بستێندرێتەوە، ئەوە بۆ مانای نییە کە نە چاوپۆشی لێکراوە، بەڵکو واقعەکە وا بووە و لە هەندی حاڵەتیشدا ئێمە لە ئەزموونێکی سەرەتاییدا بووینە، بەڵام بە تاکید چاودێری کراوە لە خولەشدا بە هەمان شێوە چاودێریکردنی کارەکانی حکوومەت بەردەوامی هەیە و پێشمان وانە بێتن قارەمانیەتیە لە بینین لە نێوان دوو دەستگادا یەکێک چەند دەتوانی خۆی فەرز بکە بەسەر ئەوی دیکەدا. بە سیستەمی پەرلەمانی وایە حکوومەت و پەرلەمان تەواوکەری یەکترن. بەپێی پەیڕەوی ناوخۆی پەرلەمانی کوردستان بۆ وەرگرتنەوەی متمانە لە هەر وەزیرێک، پێویستە یەکەم جار پەرلەمان بانگێشتی بکات بۆ لێپرسینەوە. ئینجا ئەگەر پەرلەمانتاران قەناعەتیان بە وەڵامەکانی وەزیری بانگێشتکراو نەکرد، ئەوە پێویستی بە ڕەزامەندی دوو لەسەر سێی پەرلەمانتاران هەیە بۆ لێسەندنەوەی متمانە لە هەر وەزیرێک. لە ماوەی 23 ساڵ حکومڕانی لە هەرێمی کوردستان بۆی هەبوونی دەستی حزب لە ناو دام و دەستگاکانی حکومەتی هەرێمی کوردستان بە تایبەتی پەرلەمانی کوردستان تاکو ئێستا نەتوانراوە هیچ وەزیرێک متمانەی لێوەربگیرێتەوە. بەڕای بەشێک لە پەرلەمانتارانش ئەگەر بێت و سەرجەم دام و دەستگاکانی حکومەتی هەرێمی کوردستان بە تایبەتی پەرلەمانی کوردستان بە نیشتمانی نەکرێت، ئەو هەرگیز ناتوانن متمانە لە هیچ وەزیرێک وەربگرنەوە. ولی سەلیم کەناڵی ئاسمانی پێم هەولێر.